ئەبو ذەڕ فەرمی من تاقەتی ناو شاری مەدینەم نەمابوو چوومە ئەترافی شاری مەدینە پێغەمبەری صلی الله علیه وسلم هەندێ مەڕ و هەندێ وشتری یامێ فەرمی بە هەر لەو ئەترافی ئەوانش بلەوەڕێنە ئەفەرمێ لەوەڕاندم من سەرقاڵە بووم و بەدوای لەوەڕا دەڕۆیشتم جارێکیان تووشی لەشگرانی هاتم ئاوم دەست ناکو وتم بەخوا تیاچوم تازە لە ترسا سواری پشتی وشتر بووم بە پەلە هاتمەوە ناو شاری مەدینە هاتمە ناو شار وتم ئەی پێغەمبەری خوا سەرنج دەدەم لە سێبەری دیواری مزگەوت لە ناو مزگەوت دانیشتووە چونکە مزگەوت بەشی پێشەوەی بەس کەپری هەبوو بەشی ناوەڕاست بۆ خوارەوەی کەپری نەبوو ئەفەرمێ سەیەکەم لە ژێر سێبەری دیواری مزگەوت دانیشتووە وتم ئەی پێغەمبەری خوا تیا چوون فەرمی ما ئەهلەکەک چی توی تیا برد ئەبوو ذەڕ دەستی کردە پێکەنی فەرمی ئەدەی بۆم گێڕەوە چی بوو فرە وتم ئەی پێغەمبەری خوا بەخوا ئاوام لێ ها وەزعەکە تیا چوومەوە چی بکەم فەرمی تیا نەچوو ئێشاڵا ئێستا خۆت دەشوی فەرمی ئەدەش تەشتی ئاوی بۆ پیا کەن تەشتی ئاویان بۆ پیا کرد فەرمی بڕۆ لە پەناو دیوارەوە ئادەیەکێکی پەردەیەکی بۆ بگێڕە با خۆی بشوە ترە فەرمی خۆی شۆرد و دوایە فەرمی هاتە خزمەت پێغەمبەر صلی الله علیه وسلم پێغەمبەر فەرمی ئەبو ذەر إن الصعيد الطيب طهور خۆڵی پاک وەکو دەستنوێژ وایە بۆ ئینسان ما لم تجد الماء ولو الى عشر حجج هەتا دە ساڵ ئەگەر ئاوت دەست نەکەوێت دەتوانی بە تەیەموم بکەیت و بە خۆڵ بەڕێکەی هەم لەشگرانیەکەشت و هەم بێ دەستنوێژیەکەشت بەڵام فإذا وجدت الماء ئەگەر ئاوت دەست کەوت نابێت دەبێت خۆت بشۆی و دەبێت دەستنوێژیش بشۆی.